گوندی کانیمارانی سەر بە قەزای ڕانیەیە بەهۆی ئەوەی کاری سەرەکی هاوڵاتیانی ئەو گوندە فرۆشتنی بەرهەمی سپاییە با گوندی ماستەکە ناو دەبرێت ماستی مەڕ و بزن و مانگا و گامێش و لۆرک و پەنیر و هەنگوێن و زۆربەی بەرهەمە خۆماڵیەکانی تر بە پێی وەرزەکانی ساڵ لەو گوندا دەست دەکەوێت. هاوڵاتیان و فرۆشیارانیش گلەیی ئەوە دەکەن حکوومەت وەک پێویست گرنگی نادات بە بەرهەمی خۆماڵی. خەڵکی کانیمارانێ ماڵاتی هەیە بە ماست و شتیوا مەشغوڵم شیر و شیرەمەنی و ئەنواشتانە بەعضێکیش ئەوە بڵین دوکانیان داناوە ماست و شیر و ئەنواشتانە بەکاردێنن دەیفرۆشن. کانیمارانیش بەڕاستی بەناوبانگە بە ماستیت شار لە سلێمانی و هەولێرەوانە هەموو ڕێکارماکەن لە دۆهۆک و زاخۆ بێردابێت کابرا مەعاڵە ماز نەکرێت ماستی هەر دەکرێت ئەگەم مەگەم چۆن بۆ سەردانی بچێ باشترە کابرا دەچێتە میوانداری لە باتی میوەی بکڕێ ماستی دەکرێت ماستەکە هەموو بەیانەن دەیخوا کابرا لەبەر چاوێتی میوەکە یەک جەمی دەیخوا کابرا ناچارە سڵەمازەکەی بۆ میوانداری دەبات هەم دیارێکی باشە هەم ئەوەشە لە سەعردا گونجاوە خەڵکەکە پێی دەکردرێت. ڕیزکردنی سەتڵی ماستی خۆماڵی و دەبەی دۆ لا بەردەم دوکانەکانی گوندەکە سەرنجی ئەو کەسانەی ڕاکێشاوە کە لەو گوندەوە تێدەپەڕن و زۆر جاریش لە ناوچەکانی ترەوە بۆ کڕینی بەرهەمە شیرەمەنیەکان سەردانی ئەو گوندە دەکەن. زۆر جار کە لەم سەرەوە دێمەوە لە ڕانەوە ئەڕۆمەوە بۆ ماڵەوە لا ئەدەین لە کانیماران چونکە بەڕاستی کانیماران شوێنێکە بۆ فرۆشتنی بەرهەمە سپایەکان و بەرهەمە سروشتیەکان بەگشتی بە ئام کە دڵنیای شتی سروشتیە و دوورە لە دەستکرد و دروستکراوەوە. هیوامان وایە حکومەت چاوێ بە خۆیان بخشێنێتەوە ڕاستی هەموو شتەکانی هەرجێگەی داخە بە تایبەتی کە ئەوەی گرنگی بە هیچ شتێکی خۆماڵی خۆمان نادا و گرنگی بەشتی بێگانادەین. ئێستا لەو بابەتەیدا خەڵک زۆربەی ئێستا بڵێن دۆ شتی دەکرێت ماستی دەکرێت بابەتی دستانێشەوە وەکو شتی دیکە دەکرێت شیرەمەنی و تشەمەنی و وەکو هەنجوین و هەر ساڵۆن عنی هەر فەسڵە و بەشتی خۆی خەڵک دەیکڕێت. گوندی کانیماران لا ڕووی ئیداریەوە سەر بە ئیدارەی ڕاپەڕینە و دەکەوێتە سەر ڕێگای ڕانیا سلێمانی هەولێر ساڵانە دەیان تۆن بەرهەمی سپاییان هەیە و جگا لە کڕیاری ناوخۆ لە ناوچەکانی تریشەوە ڕووی تێدەکەن. لادەڤەری ڕاپەڕینەوە ڕێناس ئەرسەلان کەناڵی ئاسمانی پەیام.